کەرکووک و ڕزگار حاجی حەملی پرسرای و ڕێکخراوە دیموکراتەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک بامانگی لە کەرکووکی سەندیکاندا زێرانی کشتوکاڵی کوردستان ژمارەیەک خانەوادەی شەیدانی شەڕی داعشیان بەسەر کردەوە و دیاریان بەسەر بناڵە شەیدەکاندا بەش کرد. لای خۆیەوە جێگری لە پرسرای مەڵبەندی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند لە سای خوێنی شەیداندا کەرکووکیەکان ئازادانە ژیان دەگوزارێن و تا ماون خۆیان بە قەرزداری ئەوان دەزانن. لەبەرامبەردا خانەوادەی شەیدان تایشیدیان کردەوە کە شانازی بە شەیدبوونی ڕۆڵەکانیانەوە دەکەن و دووپاتیان کردەوە ڕێبا بازی شەیدان بەرنادەن و ئامادەن لە پێناوخاکی کوردستاندا بجەنگن. سەردانی هەندێک لە کەسوکاری شەیدەکانمان کە لە بەرەکانی شەڕ لە شەڕی داعش دژ بە ناوچەکە کردیان شەید بوون بە دیارە خوێنی ئەم شەیدانە ئێمەی پاراستووە. ئەوە بۆیە بە هەرچی سەرشانی خۆمانی ئەزانین هەمیشە سەردانیان بکەین بێنێ لایەن و پێیان بڵێن خوێنی کوڕەکانی ئێوەیە مای پاراستنی کەرکووک بۆ ئینشاءەڵا هەوڵدەین ئەوەندەی پێمان بکرێ خزمەتی کەسوکاری شەیدەکان بکەین خزمەتی مناڵەکانیان بکەین. وەکو ئایلی خۆمەگو بنە ماڵی خۆم هەموو زەلامەکانمان پێشمەرگین شانازیە گەلێ گەورێ بۆ ێمەکە برایمان شید بوو. ئەو شەوەش کە شید بوو پێش نەفرترمان لەو جەبەیا بوو ناتینەوە تاوکو جەنازەکەشی گەشتە ماڵ ئێمە خۆمان شەڕ خۆمانە کرد زانیمان وەزە کەرکووک ئارام بوو ئینجا گەیشتینە ماڵ ئەم برایمش کە کوژاوە لە پێناو خاکە لە پێناوم کوردستانی یا شەید بووە.